ئەرێ کاک سەلیم. بەرێ. باشە باش ئەتوو وەرە بەس پێم برێ ئێ توخوا مەعقولە ئەتوو هەموو لە ناو دەست و دێیەک دی دزی بکرێتن؟ کورە وەڵاهی عەجایبە. باشە باش ئەو کابرایە ئەگەر شارەزا نەبی لەو مارەی کو زانیتی ئەوە لەوێندە داندرایە و بردیتی وەڵا ئەم دەمی لە لەخۆتیان. وەڵاهی عەوارەی خوای بتن بەس ئەتوو وەرە بزانە دزی لەو مامە ئەحمەدەی کرایە مامە ئەحمەد باشە ئەتوو برێ بێغبار باشە ئەتوو ئەو پارە پولە لۆ نەدەبردەکن خزمەچی لۆ نەدەبردەکن کەسەچی لەن کەسەکم دادەنا ئەتوو باشە لە ناو مارێ عەین کاک سەلیم دەرێ نییە دەرێ نییە کابرا بەخۆی چووە هینایتی و هاتەوە. سەعید ئەگەر کابرا لە ئی خۆیان نەبی کو دەوێری بستە ئەو مارە کو زانێ ئەو پارە لەوێیە ئەگەر لە خۆیان نەبی. وەڵا برام ئەوە دەبی لە خۆیان بێ و کو کابرایەک بەخۆی کو ئەو دزە چووە تەمەشا کرێ کە مامە ئەحمەد لەوێندەری دانایە و ئەویش ڕاست هەریگرتووە و بردیتی. وەنیە؟ بەرێ وەڵا. وەڵا یەعن تکەی ئەمن لە ڕێیە گۆتمە عەزیزی گۆتم عەزیز گۆتم ئەو مەوزوعەیە چتەکی لە دوا بەس با بچینە کە کاک سەلیم کاک سەلیم فکر و عەقلی باشترە لەمە عەزیز لە بۆ منی جەڕاوە دەرێ دەرێ چوویتە فیت چوویتە سەرەوە کە وەنەبوو عەزیز؟ بۆ چوو بۆ وێندەرێ بەخۆی شتەکەی. هەروەک برێ ی خۆ بی بردبیتەوە. ئەر کو شارەزا بیتن لەو مارەی ئەوا بووە. ئەر کو مارەی خۆی بیتن و پارەک هەر گرتن ئەو بەرچی خۆیان ئەوایە بووە. ئاشکرا دەبی دەبی مام سەعید بۆ خوایە ئەو دزە هەر دەگیرێ. وەڵاهی ئیشاڵڵا. وەڵاهی کاکە با پێتان برێم ئەوی غەدر بکا ئەوی ماری خەلکی بخوا ئەوەی دزی بکا خوا سڕەکەی هەر لە ماری ڕووڕەشی دنیا و قیامەت دەبی. یعنی کەشف دەبی. ئاری واللە کەش وا کەشف بەس نازانین کێیە. گۆترایە ئەوەی قۆرتی لۆ یەکە چی لێ بدا ئەو مسۆگەر بەخۆی دەکەویتە قۆرتی. لێ خۆ جا. ڕەحمە لە دەعخ و بابت خدا. ئەرێ کو. واللهی وەیە. واللهی ئەگەر زوو واللهی ئەمن ئەو قسەیەم جێ لێ بووە. ئەو قسەی پیر و پێشینیانە. ئارێ واللە. قەدیم و زەمان گۆترایە. وەرە دزە ئەتوو کوچی ئەو پارەیە بزانی لەو قولیچکۆکەی دانایە ئەخ وەڵای مام ئەحمەد زۆر سەیرە ئێ کورد دەمتە مام ئەحمەد فەقیرە فەقیر بخۆی فەقیرە زەلامەش فەقیرە ئەو چسوانی دزێتە ماری ئەو چسوانی پارەکەی ئەوها دەباتن چ غەریبەیە. ئەوجا مام سەعید مەسەلەشکە هەیە دەرێ دار کروی لە خۆی نەبی 1000 سار دەژی. وەڵاهی دەزانین چیە کاک سەلیم ئەمن ئەوهام لێ هاتێ ئەوها بێ قناعات بوومە نیە یەعنی نیە شکم لۆ ئەو ڕەوفەش دەچیتن. هەم بۆنە بۆن. چاوی لێ دزانێت. تخوا. پێ دەچێ کە تەماشای دەکەنێ نمۆدی دزان. وەڵاهی دەنا ئەوە زەریقیس مابوو ئەتوو لێ. ئەوجا ئەمن زۆر لە خۆ ترسام جەناب دەست لۆ من درێژ بوو. سەعید نابێ ئەتوش زەنی بە خراپە بێ بلێ فران کەس بوو یان فران کەس بوو یان فران یان خوازاوی یان برازاوی یان کوڕە مامی بوو. وەڵا من ئەمش دەرێ هەر کەسی خۆیتی کەس کەسی خۆیتی کەسی خۆیتی ئیلا کەس و کاری خۆیتی بۆ خوا. ڕاستە کەسی خۆیتی شارەزای مارەکەی هاسوی مارەی کردیە دیارە زانیت لە چی دانە چی دانە نایە لە هەندێک کابرا شارەزا بووە. دوایە نییە بەدقەتشیان نەگرتیە ئێستا مەسەلەن کاک سەلیم ئەوان دەزانم نییە پارە و مارێ جارش کەش باسی کرد گۆتی لەگەر نفوس و مفوسان لەناو باولەکم نا تۆ فکریم لێدا وە نەبوو. بەس کورە هەشیارم هەشیار. وەڵا دەزانم. دەزانی پارێکی دانایە. کوڕە کاکە ئەدی ئەمە هەموو لە ناو دەست و دەوێ یەک ئەدی برا ئەرێ وەڵا بەس تۆ قسەی دەکەی یعنی دزەکە لە خۆمانە. ئێ لە خۆمانە ئەی لە چیە؟ نەدی خدە چی بۆ؟ خزان خدە چی بۆ؟ خدە نەیبۆ ئەگەر دار کردی لە خۆی نەبیتن سەر دەژی. ئێ ئاخر شتەکە دیارە مەقسە بڵێ سەعیدە یان بڵێ کاک عەزیزە یان بڵێ سەلیمە. ئەوە دیار نییە. دیار بەس هەتا بە دیاری کە خوا سڕێکی هەر دەماریتن. ئینشاءالله. مام عز گەلە فەقیرە مارەودا. والله وتالله زلامة لو كلها. چی؟ مام ئەحمەد. مام احمد محمد والله دزی عملی کرا. ئەمن وەم زانی سەداقم چ گوتم دیارە دزی لە عەزیز. والله سعید خدا زانی بە ئەو زەینە هەل سامە هەتە سامە دێم ڕۆژ ئەوە دێ سەرما. لە باتی برێم مام محمد وتم مام عزیز. کورە مام ئەحمەد. مام ئەحمد. دەتوانن ئاقری تێک چوو. وای وا لێ تێک چووە نییە. مام ئەحمەد. قسەت کرد گوتت شتم لە مام ڕەوفیە. ئەرێ وەڵا ڕاست. ڕاست فکری گۆڕا. وای ئەمە هەر دەستی. هەر دەستن. ئەرێ وەڵا. بەخێر بە سەر چاو. ئەرێ وەڵا دەچم ئاگام لە مارێ دەبی. ئەرێ وەڵا وەڵای کاکەم شێتە سبەی نان بۆ تو نازم ئەو بۆش. وەڵای سەعید وەم لە هاتێ وتی دزی لە کە مام ئەحمەدی کرایە شێش خەو لێ ترسام. وەی لە هاتێ دەبی عەرەسات لە مارێ خۆ. ئەز نەڕۆین. بەرێ وەڵا. يا الله. سەرچاو. سەرچاوم بێ. چاوت خۆش بێ یا رب. سەرچاو. سەرچاو. يا سەر خوا حافظ. بەخێر بێ سەرچاوان. سەرچاو. لا حول ولا قوة إلا بالله. کورە تو وەرە لەو گۆڕەی دزی لەو فەقیری کرا. بەخوای ئەوە بەخۆ نەکەوێن دزی لەمەش دەکرێ. ئەرێ عەزیز. برا. هەرێ تو ناچیەوە کاکە. ئەرێ وەڵا نێوەڕانێ باس. ئی کورە من نایم کاکە تو دەبڕۆ خوا ئێ دە با لە گەرەم بچین کاکە ڕەحمەت. کورە نا وەڵا کاکە بە زیاد بی خوا دە باش تێچنە کاکە. دا. بەخێر خوا چی سەرچاوم عەزیز سەرچاوم. ئاگا لە خۆ بێ عەزیز. هەز وەرە بزانە عەزیزە تو حەیندەرێ بنیشتە بنیشت پێمە نووسایە کورە خوزەلەی ئەو بکردا دزەکە. وەڵی درێم نییە. باشە باش برێ زرێ ئەلئان پیرێژنە تو لە مارز دەکەن قابلە نەستێ ئەولا ئەولا کورە خۆ لە مارێ خۆ دانان چی وەڵی وە باشە بچمە لای مارێ زرێ بزانم لە مارێ لە مارێ نییە چ دەکا چ ناکا بەتەمای خوای بشکم ڕزقەک شتەک. برێ باشە باش باش حیسێ دلۆ بە خۆت نای لە دەرێ دایە وەرە هێدە باشە وە هات ها. پیرێژنێ سەرکوتکانی دە بڕۆ یەک سەعاتە ڕەق بووم لەو پەنا دیوارەی بە پرتە پرت دەڕوات. تەمەشا تەمەشا لەو پیرێژنە بێ ئاقڵی ئەتو وەرە بزانە شیشەیەوەدا ئەتو ئەتی عارێوت گەلە جوانە. ئەو کانێ پیرێژن کە تەناو قسە خودا دەزانێ حتا مەغریبێ نەیاتەوە. چاو کۆرەبی چاو کۆرەبی خوایە دەبێت چێ دزیبی ئەی خوایە چاوم کۆرەبی دەبێت چێ دزی لە من کردبی خوایە. ئەی خوایە چاوم کۆرەی پەنجەرەکەیشیان شکاندیە بەس بزانم ئەو دزێ چێ ئاخر قەت دزی لەو گوندەیە نەکرایە وەڵی دەزانی چێ زلێ وا باشە لەکن کەس باس مەکە باشترە حەکای شەڕە خوایە بە قوربانت بەس دە بۆ من کەشف کە ئەو دزەیە چێیە. تورگە تورگە هێبرام لەبەر تورجی شین هێبرام لەبەر تورجی شین بوویتە گورجی داوبەخین بوویتە گورجی داوبەخین های عەوە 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 لە دیوانێ وەرەوە باشە باش باش ئەخە وەرە بزانم زولێ پیرێژنێ سەرکوتکانی باشە ئەتو زێر و زەبەنن لۆ چییە کورەوە لۆ من باشە دەزانی ئەو پیرێژنە نییە هەر نییە لەکن هیچ کەس نقە جوقەی لێوە هەر نەک دنیا کشوما کورە داخەوە چەندی کە هەیە لە پەنایان شاردیتیەوە تا ئەلعان چەند کوچی لێ دەی ئەوەندە زێر و زەبەنە لێ بەردەتەوە وەڵا بلاوت لای نییە بڕکەچی هەیە لە قۆرنجی لە قۆرنجی دووریتی هەموو جارەوەش دەڕوا پشتی ئەوە هەر دەسیتن ئەوە ئیلا شتەکی لێیە ڕۆژەک نییە ئەو کەوێیەم ببرد باە لە پشتی بە قورعان هاتە دەرێ زانی ئەو مارێ بەزی دێلی با بدم خۆم دەمە پەنای. یەک هەفتەیە مارە چۆڵ یەک هەفتەیە مارە چۆڵە ئەو خەزوور نە چا دەبی نە دەمری یەک هەفتە مارە چۆڵ بی لێ بەهاتەکە سەلیم بچێ باس هەیە. بڕۆ بڕۆ ڕەوف جێقیت بڕۆ مارت ئامانەتی گورجی دا. باشە باش بۆ وەرە بە من برێ ئەتوو ئەو بەس بە من برێ. ئێ کاکە ئەوە هەفتەکەم منداڵ لە ماڵ لە ماڵ بابکەم خەزوورم نەخۆشە نەهات مەکنە تۆ دێ. ئێ وتی هاتمەوە مار مار بە گۆڕێ کاکە نازانم کێ وەڵا ئێ کاکە باشە تو ڕۆ لۆ تقەت دانا لە جێکی تقەت جێکی بزر. ئێ کاکە ئێ کاکە هەرم گرت هەندە پارە پولەکەم دانابوو بەڵام مابووم ژن لۆ کوڕم بینم بۆ ناخێری گیانم ئێ دا هەرم گرت گوتم کەنجی داخوازیەکە کە دەستم لۆ دێ. مار خرانە گەلە ئیش بەخەتم دانا. کورە سەعید مارم کاول بوو کاکە. لۆ کاکە دزیان لە ڕووفی. ئەرێ وەسەی بابێ. حەی ماری کاولم حەی ماری کاولم باشە لۆ ڕەوف لۆ خودای هاوار. کورە سەعید تۆ یەک هەفتەیە منداڵ لە ماری خەزوورم نەخۆش نییە. ئێ ئەم چمە کرد ئەوەی گوتم با ئەو بچمە دەرێ قسە بچمە کە سەلیمی کاکە هاتمەوە ماری هەم هات بەر بایێ. ئێ کورە هەی مار یاخوا ئەتوو مادام منداڵ لە مارێ نەبوو هەر بە منت بگۆت با دەبمە عەرەز لە پێش دەرکەن. ئێ کورە ئەم چم بیتم کە ئەم سام دزێتە مارێ مارم کاولەکە عەین دەدێ مام ئەحمەدی مەسڵەحەت. ئەتوو بە منی قسە چۆ چوو بووی؟ باشە دارێ هەفتەک مارێ بە کورە نایە من مێشکام کەس مار لە مارێ نییە چمە کە سەلیمی ئێوەشی هاتمەوە مارێ هەم هاتەوە بەربارێ دزیان لێ کردم. فەقیرێ وە نەبوو لە جێیەکی بشارتەوە جێیەکی عەشاری دابایە لە جێیەکی تقەت بایە ئاخر سەعید بەستە زمانە سەعید دەبی چ مار کاولەک بیەخرەوە مار کاول سەعید ئەمن کورە نا لەگەڵ مام سەلیمە. دزی مام سەعید سەعید مارم کاول بە قورعان ئەوەندی هەموو نەبوو هەموو لۆی. باشە چ بکەین؟ والله کاکە نیا والله کاک سەلیم ئەوە چ کابرا گوتنی ئەوە ڕۆژ بە ڕۆژ شتێک دەکرێت ئەوە نیە عوارێ خوای کەن عوارێ خوای کەن. کوستا عوارێ خوای کەن ماکەن مارم کاول ئەوەندە پارە پولەکە هەبوو کورە سەعید. باشە چ کەس ناچی؟ چ بچی بچی لۆ تو بچی لۆ سەعیدی بچی لۆ خدەی بچی. دزی لە مام ئەحمەدیش کرا خە لە گوندیەوە چەند دزی بکرا. لۆ عەیزی بچی. ئای. کوڕ کاکە ئەوە وەڵا تازە شتەکە هاتێ چ دەکەی؟ ئەوە دەم سەعید دەبی ئی خۆیان نەبن. وەڵا هەر دەبی ئی خۆیان بێ خۆ بەس پیاو ناوێری وەبرێ. وەڵا سەعید زانیتە. لە دار و دەستەی خۆتان ئەوجە چێ دن و خۆتان بزانن. زانە چی هاتوو مار دەکە کاکە؟ وەڵا کاکە خوازاکەم دێ برازاکەم دێ. وەرە دەزانێ کەس کەس زۆرە. هەم دێ وسام چێ بیتە. سەعید کو برێ یەک لە ماری بی شارەزاری ئەو بابووە. ئەدی برادەر و مرادەر برادەر چی دی هات چۆ دەکا لەگەڵ چی دەکا؟ برادەرم سەعیدە. خۆ نارێ. برادەرم سەلیمە. وەڵا تە خۆ وایە قسەکەت جوانە. وا کەس بکەیتە سەران. هات دەبی لە خۆمان. ئاگات لە مارێ بێ ئاگات لە مارێ. تا ساغر مار وشی مارم کاول بوو. دەرمەچوو لە مارێ لە خۆت دانیشە. چما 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 هەموو ڕۆی ئەوی بوو ڕۆی ڕۆی. ئینشاءالله. کورە ئەوەندە پارە پولەکەم هەبوو خرم کرد بۆ. چ بکەین کاکە؟ سەلیم. چ بکەین؟ دەبی چی سەعید؟ سەعید تاقیبەکەم لۆ بکە قوربان دەم وەڵا سەعید. ئەمن دەرم ئەوەیە ئەم بۆ دەرێن هەو نییە. کورە کاکە لە گوندی کوێ ئەوە چەند دزی بکرێتن برام ئەخر ئەگەر ئەم بوومایە لەوانی دی ئەمن دەبووم. ئەخر خۆ ئەوە چەند دزی بکرێت. وەڵا خزمێ خۆتە کاکە خزمێ خۆتە. ئێ مەعلومە وا. برادەر خۆت لە خزمەکان مەگەینە قسەی لەگە خزمەکان مەکە هاچێ خزمەکان مەکە خۆت لە کەس مەگەینە دزی لێ ناکری. ئێ خۆ نامە کەنگێ دەکەسە سەعید. سەعید سڵام سەعید. کاکە وەڵا ئەو ڕووخە پیاوەمان خۆ چاوی ئەلعان بزانم چێیە ڕاست دەچم یەقەی دەگرم. ئێوە نییە؟ سێمان سەعیدی ئەوە برادەری خراپە خزمی خراپە. سەلیم دەرم نەڕۆی. بەرێ وەڵا. چێوە بەسن دێ قوربان چێوە بەسن دێ. باشە خۆ لەمار دانا چکا. باشە کە لەمار دانچ خۆ پارەکە نایەتەوە. زانی بەس خوا خوا سڕی هەر ماری ئەو دزە. بابا کاکە بابا. ئەرێ بڕۆ بزگوڕان هەر لۆ. ئەڕۆش مەکانە ڕۆ. خوا. بخێرە سەر چاو. حافظ. خوا عەوەزە لۆ دەکاتەوە ئینشاڵڵا. مارم کاول بوو قورم بە سەری بوو. کورە هاوارە بمکەنە هاوارە لێ بقەومە کورە منیش لێ بقەومە کورە دزیم لێ کرا هەی هاوارە کورە سەلیم کورە ڕەوف کورە وەرە بمکەنێ هەی هاوارە کورە سەعید هەی هاوارە لە خۆم هەی هاوارە هەی هاوارە کورە بمکەنێ هەی هاوارە هیچم نەما مارم کاول بوو هەی هاوارە. وەچی حەی ماری یاخوارە وەڵا حەی حەی کورە حەی درێ ئاگر لە ماریان بەر بوو مارۆدا قابلە چە قسە جوکەکتان لێکرا. کاکە وەرە بمکەنێ کورە وەرە بمکەنێ هەی هاوارە. مام سەلیم کاک ڕەوف کاکە ئەوە لەمارێ خێزانەکەم نییە فاتم وەڵا گۆی دەست بەکرد لە عەلی هەندێک درمان و شتی هەبوو کراسەکەی دڕابوو وتی منش ئاگەر لە مارێ بی لە مارێ وەڵا منش هەستام بە چاوی کۆرم کچێک بۆرژام بۆرژام لێکەت کاکە بۆرژام و نەبۆرژام هەر مراکە خەڵکم لێکەت و لێ نەکەت کاکە وەڵا دوای بە خەبەر هاتم دەنگە دەنگدا وەڵا سوڕامەوە دەبینم کاکە مار ڕاست هەر ئەو مارە هەموو هاتە گۆڕێ هەر مارمە کاول بووە. یعنی مار کاول بووە؟ ئەرێ بە خودای کاکە. ئەوە نازانم چییە. نەبی گوتم داخوا ئاگر لە ماڵ بەر بووە. کورە خدا کورە مارم کا هیچم نەما هیچم نەما مارم کاول بووە. برادی هەمووش دزم لێ کرد. سعید ئەو دزەکەی با فێر بووە. کورە خدا هەمخوانێ دەزانم نییە ئەتوو وەچی تەپلە قوڕی کەتێ خەوێ حەفت. سەعات نووسی دەرێ براکە خەوەک براکە خەوێت و بووە چ؟ نا بۆ خودا هەرەوەتە بۆرژام و نەبۆرژام وەڵڵاهی کاکە ڕاست تەقە تەق ڕم بڕم بکە کاکە کاکە من هەستم سوڕامەوە دەبینم کاکە مارمە ڕاست هەمووی هات ئەو گۆڕی تەخشان و پەخشان کرایە. هەموارە داخوا پرخە پرخت کوو ڕۆیە ئەدی پیرێژن چەوە چوو؟ پیرێژن وەڵا چۆ ئەو جیرانەی چۆکم فاتمێ. ئێ کلا علی چی شنەکم فاتمەیە؟ چوو ئاخر چوو هەندێک درمانی هەبوو درمان کراسۆکەی دڕابوو بۆی دەستم بە دەرمانی دەکەم ئەخر داتوش ئاگام لە مارێ بی. وەڵا دە مستحق تامیت. ئێلو ئەدی کوو؟ کورە هەرێ تێک چووە هەری تێک چووە. ئەرێ بەخوا هەرێ لە عەلی جارێک منم لە دیوارینە. کورە وە نییە ئەو خەوی گەلە گرانە ها. شکر لە کێ لە کێ نییە؟ شکر لە کێ کە؟ وەڵای شکم لە چێ بی ئەو پێ دەچێ خۆی بی کاکە لە تۆ کرا لە مامە ئەحمەدی کرا. ئەرێ وەڵا لە منیش خۆ کرا. هەمووان بوو. ئەو ئەرێ ئەتوو مابوو. بە خۆی دەچی وەڵا. ئەرێ وەڵای ئەو دزە خودا خودای لەناو خۆمانە، وەڵا، وەڵا. ئەو دزە پێمان فێر بووە ئێ حەوزان ئەمەشی دزش. کو دەبێ خەرە گوندی کاکە مام سەلیم. مام سەلیم. باشە باشە تو ڕاوس ڕا ئەوکانی ئەمن قسە چی بکەم نییە قسە چی بکەم دەرێ سعید وەڵاهی پیاوەکی خراپە باشە ئەگەر ناوەرە بەس پێم برێ باشە باش ئەگەر عەزیزە تو دز نەبی لۆ هەموو ڕۆژی چۆتە گۆرێکی دەکەم. عەزیز بەڕاستە تو ئەشمەکە جوانە نام ئەو ئەمش قسەشی دەکەم کاکە. باشە کابرا هەیە دەگە گورجی گۆشت خۆرە دەگە ساحێبی شینێ ژێڕیتر. ئەجا مەقسەد چییە تو؟ ها؟ مەقسەد چییە؟ مەقسەد چییە؟ مەقسەدم ئەوەیە ئەمن کابرایەکەم ئەو شتانە لە من ناوەشێتەوە. باشە عەزیز لۆ؟ ئەمن ئێ ئەو شتانە نیمە. بەس مام سەعید ئەتو پۆشتە و خاوین و باوین و حەد لەوێنە نە ئیشێکە نە کارە نە کاسبی. وەرە پۆشتە چ عەزیز هەمکارێ نییە وە مەکە سەد پێ لەقەت لێ بدەم پۆشتە چ عەین دەرێ گورگ ئەم نیشێلایە چ ئەوەی جا. لە پێشەمە خۆشە پێوەکەی ئەگەر نا ئەتوو هیچ کار و کاسبی دیار نییە. عەیز ئەتوو خۆت خۆی ساف دەکاتن عەیز ئەتوو دزی لێ نەکرایە؟ ئەمەیم دزیم لێ کرایە. ئەدی لۆ وەنارێ؟ ئەدی لۆ وەنارێ؟ ماری بەشکاوە ئەرێ وەڵڵاهی بەس زمانە. غەریبە بەس کە هاوارە کاتن ئەرێ کاکە وەڵا کەس پێ بڕوا ناکا ئەرێ دیارە بە قەستی واکە. زانا کورە کورە برا. خدا مستحقە ئەمنە بەعسم نەکرد برا، خدای برا. ئەرێ وەڵڵاهی سەلاوەتە چی لێدەم سەلاوەتە چی ئەرێ باو بە من. ئەرێ وەڵڵاهی سەلاوەتە چی لێدەم ئینشاءاللە ئینشاءاللە ئەو دزەی دەبینینەوە. وەڵڵاهی وەڵڵاهی سعید ئەمە ئەگەر چارەشی نەکەی ئەو دزە خراپە دەبستێنیتن. وەڵا ئەو دزە بە هەموومان نییە آه. با فرش لێ بکەین بزانین ئەو دزە لە کێ لە کێ نییە ها سەلیم کاکە. وایە، بەخوای. بگری. لە خدای دزرا. ئێ کاکە کەس نەما چێ؟ ئەگەر لە خۆی ڕۆژێک لە لە خۆی. لە ڕۆژێک لەوەی هەموو ڕۆژێ دزی. ئەدی نارن قسمەت بەیارە قسمەتی ئاخر دزی و قسمەت. ئێ دزی قسمەت بۆ عەزیز. نەبووە نا. قسمەتە کاکە وایە، وا. ئەدی وەنیە ئەوە بە عەینەوەی بە تو فێر بوو بەوەی فێر بوو بەوەی ئەدی فێر بوو ئەوە چەندە کاکە کاکە؟ من فێر بوو. خۆ ئەنگۆش مانێ هێشتا دەنا. ئاگاتان لە خۆبی. والله ئەدەنا ئەمن یا پیاو عەیبەوە برێت ئێ. نیە هەندە شتێ نیە بەس ئەنگۆ نیە هەند ئەوە چاوچنۆکەنە چار پێنج دینارۆکە و لێ دەزێ دەکەنە هاوارەوە. ئەوە سپارەکەم هەبوو. ئەهەدە پارە دزرێ. ئێ. والله دەنا ئەوێ ڕۆژێ نەسەرم بەناو کۆری تێداگرت منیش چێمە هەموو ڕۆژێ هێلکەش دەکا ئەوێ ڕۆژێ چوم هێلکە هێلکە نمابوو بەس پیاو عەیبەوە برێت. ئەگەر یەکی خۆی تا ئەوەیە والله باش دەنا هەمووشم نەگوتە پێشم عەیبە ئای. هێلکە چنی دیارە ئەو هێلکەش قسمەتێ کابرای بۆ خواردن. سعید. سەری بابا. هێلکە هێلکە چنی هێلکە مندارێک بردیتی بەس بابا هەر مارمەکە کاکە منو منو خۆ خەرپە چاوە دێ نەکەتێ منو والله. خێلە چاوت کە. وەڵا دەبی وە بکەم کورە خێر هەر گرانە. عەین گرانە. باشی چ؟ با بڕۆ، باشی با چی؟ بڕۆ. باشی ها؟ هیچ چار باقی نەما. خوا عەوێزە لەو کاتەوە. ئینشاءاللە خوا تۆ رزق ئەکا مەچن پێ ناگرێ ما خدا. والله خير حسن سنة ما قصدي أمس زملي كراو وایە، والله. خوا حافظ. سەر چاوم بەخێر. وحافظ وەڵا دەرێم خدە نییە. بەلێ. خدە لۆ خۆت هوردە هوردە کاسبی بکە و پارێ لە سەیەکدان و لە مارێ و چێش بردی گەردەنی ئازاکە. کاسبیم کرد لە سەیەکم دانانم بەخوا. یاخوا بەخێری سەر چاوم خوا سعید. عافوت کە یاخوا بەرێ پلە زولێ کویە تو وەسعت کووە؟ وەڵڵەهی سەلامەت بی مار و مندارت خۆش بن وەڵڵەهی باشم بەتەمای تەمای خوا بەس باشم. چاومان لە ڕحمی خوایە. ئەرێ وەڵڵا. چاومان لە ڕحمی خوایە. ئەرێ خوا وەڵڵا ڕحممان سعید. پێ بکا. ئینشەڵڵا. وەڵڵاهی دەزانین چە زولێ ئەمن نییە ئێ. پێنج فەرزە ئێ. دوعای لۆ مەولودی دەکەم. ئەی خوا خێری ئەرێ بدۆزی، وەڵڵاهی هەموو ئینشەڵڵا جارێ سعید. دەرێم دەرێم مەولود یا ڕەبی نییە هێزکت بە ئاگری جەهەندەمێ نەسووتێ. ئەی. ئای مەولود ئەو پیرێژنە کوو بە غەریبی بەجێ هێشت مە چ دەکەم؟ مەولود بەبیر بێنە سعید. بەخوا پیاوەش چاک بوو. وەچی چاوی بە من دەکات عەین دەگۆ چاوی بە برای پشتەی دەکەی. ئەرێ وەڵا هەموو جارێش بەخۆی باسی بووی دەکرد سعید. یاخوا بەخێری سەر چاو. ئەرێ دەرێم زولێ ئا. ئەتوو قەت دزی و مزی لێ کرایە؟ ها دزی؟ ئا. نا وەڵا چ دزیم لێ نەکرایە بۆ چێ وەی گوتووە سەعید؟ وەڵا وە دەرێن دەرێن عەلە ساز نازانم هەندە زێڕ و زیوی زەمانی ئەوە ئەوەت هەبووە نازانم قەدیمی لێیان دزی لەو فترەی وە دەرێن کاکە ئەمن نازانم. دەرێن چێ وە دەرێتن؟ وەڵا وەیان گو عالم لەو پەنا دیوار و میوارم بە خۆت دەزانی گۆتیان زولێ لە مارێ نەبەو ئەمن گۆتم ئەمن هەندەی نمابوو سوندی لە باتی بخۆم برێم زولێ هەردەم لە مارێ خۆیتی گۆتیان وەلا لە مارێ نەبووە لەو قادێ چوینە وەلا جێم لێ بوو گۆتیان نازانم پەنجەرەشیان دەرێن شکانی وایە؟ وەڵا نا وەڵا سەعید ئەو خەڵکەکە هەر بە خۆی هەر قسەی دەکاتن بەسە تو پێیم درێ بەس پێیم درێ چی ئەو قسەی کردیا؟ زۆری عالەم هەموو دەرێ وی. ئەخر عالەم چی ناوی کەسیش لەبووم بێنە؟ وەی کوجێ ئەو جە زولێ خۆ ئەمن قابلە خۆ عالەم هەموو دەرێ و دەرێن دزی لێ کرایە و دەرێن نازانم وەچ کابرا گۆتەنی ئەمنش گۆتم وەڵا هەی بزانم وەیە با زولێ قەت دەنگ و بەنجی لەکنا من نەکردێ نەیگۆتە دزی لێ دزی لێ ئا دەرێن سەعید ئەگەر ئەمن بەخۆم دزیم لێ کرابی قەت یەعنی ئەمن لە کنە تو باس نەکەم. یەعنی دزی لێ نەکرایە؟ نا وەڵا چ دزیم لێ نەکرایە. الحمدللە الحمدللە. خوای بەس زیاد. دیارە مارێ پیرێژنشکەیان دزیە وەیان زانیە ئی توە دەبی ئەویش دەبی وەنیە؟ بەس دەرێن سەعید تو لە بۆم تاکید نەکردەوە ئەوە چێ بوو ئەو باسەی کردی گۆتی مارێ زولێ لێ دزرایەوە ئەوانە. باشە ئەتو لۆ مەرەقتە بزانی چێ ئەی وەڵا من زۆرم حەز لێیە بزانم چێیە سەعید. زولێ دەلێ گەر مادام وەنیە بەردە چلە سە دانێ و ئاپێی نەئەوێتن ئەوجا ئەم برێم فرانە و فیسکەیە و ئەوەیە دەزانی بەس ئەمن وەچی جێم لێ بوو ئەمن شبهەم لۆ یەکەکی چوو. وەکو؟ وەڵاهی دەرێم نیە سەلیمە. سەلیمەی خۆمان؟ کچێ ئا ئا. ئەمن قەت قەنا ناشتە قەناعەتم سەلیم تەسبی کورە من هەموو پرس و ڕای خۆم بە سەلیمی دەکەم وەڵای ئەمن قەت ناشتە قەناعەت دەیە تو بەخۆت لە چێ دەزانی؟ وەڵا عالەم هەموو وەدەرە تو سەلیم لۆ ئەبە پیاو باش دەزانی ئای. ئێ سەلیم بەخۆ پیاوەشی باشە سەعید ئاخر خوا عەفوت کە ئەمن هەموو پرس و ڕای خۆم بە سەلیمی دەکەم ئەگەر ئەتوو بە خۆت دز نەبیتن ئەتوو لە چێ دەزانی؟ مابۆ مابۆ بزانە بە بلێ منیش حالم بۆ دەری دەری دزی لە زولێ کرایە و کرایە و نەکرایە نەکرایە خۆ قابیلە. ئاخر دەزانی چیە سەعید ئەمن لە کن بەشەری خوای باسم نەکردیە نەمگۆتیە دزیم لێ کرایە ئەتوو لە چێوە زانیتت؟ وەت نەگۆتیە؟ نا وەڵا لە کن بەشەری خوام نەگۆتیە. یەعنی دزەکە لێ کرا لە کەس وە نەگۆتیە؟ لە کن دزیم لێ کرایە خۆ دزیم لێ کرایە بەس خۆ لە بەش لە کن بەشەری خوام نەگۆتیە دزیم لێ کرایە. وەڵا دەرە عالەم وەدرێ کاکە قسە جاروێ لە ناو درێ بەشەری عالەم دەزانیتن. ئەخر بە بەشەر کو لەو گۆڕەی بزان وەرە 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 دانیشە پێم برێ جێ وای گۆتیە. بە خودا عالەم وەدەرێ خۆ عامی لە خۆ چا من چزانم خۆ خۆ لە بەرچە خۆم سای دەرنێ. پێم برێ ئەگەر بە خۆت دزیت لە من کردیە پێم برێ. کچ دزی چم کردیە ئای هەر زمان زمانی خۆم ببڕم باشترە ئەوە گوتم دەچم بڕەک دری دەدەمەوە ئای زولێ خۆ قابلە ئەوجا مەچوو لەکن عالەمێش نەرێ ئەوە سعید ئەو های گوتی ئەو های گوتیە ئەوە ئەوە دەزانی چی ئەوێ ڕۆژێ ئەوێ ڕۆژێ سواری جێبی بووم هاتمەوە لە ڕێ جێبەکە ئەو گوندەی نەبوو ئەو گوندەی نەبوو ڕۆیشت لەسەر جادەی ئەمنی دانا گۆتی دەرێن پیرێژنەک لە گوندی گۆیە ناوی زولێ دزی لێ کرا ئەوجا نازانم وەیە وەنیە ئەم نازانم بەسەری خوا من لە کەسم باس نەکردێ سعید. کچێ ساحب جێ بۆی گۆ وەی ئەمن چ صاحب جێ؟ زانم خوا من لە کەس باسم نەکردیە صاحب جێبەکە دەبێ لە چێ زانی بیتن خوایە وەڵی وا باشە من بچمە کە سەلیمی باشترە بە سەلیمی برێم ئەرێ وەڵا بچم پێی برێ. هەیش کوی وڵا بەتەما خۆ باش دەبی ئینشاءاللە یا ربی مام سەلیم تو کوی وڵای باش نیم یا غیبی هەر باش بی ئەرێ مام سەلیم کوی خۆ دزە ئاشی حەنە بوو. کورە کاکە ئەو دزە وەڵڵاهی زۆر سەیرە وەڵڵاهی ئەم لێم ئەو دزە هەر لە خۆمانە ئەگەر نا فەرموو لە تو کرا لە عیزی کرا لە ڕێی کرا. وەڵڵاهی وتر لای تۆ مام شەو ڕۆژ فکر دەکەمەوە مێشکم تێک چووە دەیم باشە باشە ئەوە دزەی دەکەی لەو گوندەی باشە وەرە ئاشکرا نەبیتن لە مە کرا لە خدەی کرا یە کرا نازانم ئەرێ بەخوا وەڵڵاهی ئەمنیش سەرم تێک سوڕمایە. ئاوەستا وەڵڵا هەر ئەوەندە مایە ڕۆژ دەم گوتە پیرێژم دەگوت پیرێژم لە گوندی بار دەکەم. ئەرێ وەڵا کەڵکی بڕایە کاکە کەڵکی بڕایە وەرە پێمان نەکرێت دزەکی ئاشکرا بکەین ناوە خۆشمان بیتن زۆر ناخۆشە. ئیسە ڕەوفی بەخوای بەخوای ئەم وەختە بارکەین ئەو ڕۆژە وەی دەگوت بەخودای ڕۆژێ دزی و ئەوە بکرێت و زی کاک عەزیز وەی دەگوت دەگوت کاک ڕەوف ئەگە ئەوها بیتن گوندەکەمان هەموویان دزن بە قورعان. وەڵا ئەوە کاک. ئەرێ وەڵا. باشە جەماعەت دوێ نایەت ئەمە شتە چ بکەین؟ چ بکەین کاکە دێهات؟ وەڵای عەقوێ تەکبیرێکی بکەین. دێ وەڵا کاکە تەکبیرەکەی دانا ئەمە دادێن. ئەرێ وەڵا برا گەورەیە. برا گەورە منی تو؟ بەرێ وەڵا. تەکبیرێکمان لۆ دانێ. فەرموو. فەرموو خوشکە زولێ. عەلەیکم سەلام بەخێر بێ. بەخێر بێ. بەخێر هاتی. باشی چاکی. خۆش بێ ئاخۆ. خوشکە زولێ بەخێر بێ. بەخێر بێ. یارەبی بابی. بەخێر بێ سەرچاو. خۆش بێ ئاخۆ. باشی چاکی. سەلامەت بن یارەبی. الحمدلله. وادەمان بینی و. ئینشەڵڵا هەروا ئەرێ وەڵا. سەلامەت بن یارەبی. سەلیم. بەرێ. ئەمنی شەکم پێتە. بەسەر چاو. چاوت خۆش بی یارەبی. ئەوە دەزانیت چیە پێش ئێستا ئەمن دزیەکم لێ کرا بە بابی بابم خۆتان مشەوەش مەکەن ئەتوش دزی لێ کرا ڕاست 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 با قسەی کە وس دزیم لێ کرایە مام سەلیم کاک ڕەوف من دزیم لێ کرایە بەس ئەمن بۆ خۆم نەکرد کەسم باس نەکردبوو لەکنە گۆشم باس نەکرد ئەم ئەو تازە بزانێ تازە پێتان ئەی دەڵێم. وەڵا تەماشاکە تازە پێش ئێستا سعید هاتەوە کنەمە دەیگوت وەڵڵەهی ئەمن سواری جێبەشی بوومە هاتمەوە گوندی ساحەب جێبەکە گۆتی وەڵڵەهی دزی ڕاستە وە دزی لە زلێ کرایە هی باشە خۆ من لەکن کەسم باس نەکردی ئۆنیان گۆ تازە بزانم ئاها ئەگەر سعید بە خۆی دز نەبیتن ئاخر سعید کو دەزانی بابی بابم ئەوە کەس ئەوی نەگۆتیە سعید کوزان ئەوە دزی لێ کرایە ئێ ئاها ئەوجا سەلیم بابی بابم لە هەمووی خراپتر سەعید دەیگوت وەڵهی ئەمن شکم لەسەر سەلیمیە. ئەهڵ ڕەش بیسەرێ وەڵڵە سەعید. گوتم سەعید ئەو قسانە چیە تو دەکی ئاخر ئەمن هەموو پرس و ڕای خۆم بە سەلیمی دەکەم. دەمەک دەرێ عەزیزە دەمەک دەرێ ڕەوف دزە دەمەک دەرێ خدا دزە. کورە بابە ئەوە هەمووانی کردە دز خۆش ساغم دەنێ. باسی کردی ها؟ کورە ئەدی نەما نەما گۆ لە خۆمانە. بەرێ وەڵڵا. وەڵا ئەمە قسەکم کرد گۆتم ئەوە دزە لە خۆمانە. کاکە. کاک عەزیز لە خۆمانە ئاخر نایبزانین چێ لەگە مەشینی دەکرد دیار نەدووە ئەمە دزیم لێکرا لە تەخشی خۆ دێ بۆ خەنوتی مەڕە دزی لێکرا خدە هەر وەتر. کاکە جەماعە ئەمە لە خۆمانەوە لە تاریکی نانین ئیلە سەعیدە. ئیوە. ونیا؟ ئەو لە ژوارە. ئەمە دەگەن بە تەکبیرێکی خڕ بنەوە خڕ بنەوە خڕ بنەوە. ئەمە دێ تەکبیرێکی بکەین تەکبیر. خۆت برا گەورە نی ئەتوو ڕێیەکمان لۆ دانێ چ بکەین باشە ها؟ باشە جەماعەت. ئەرێ وەڵا سی چاکە. دە باش. وەڵا هەی تەکبیر چاکە سی چاکە. ئەوە بزانین ئەگەر ئەو بی بەخۆی پێوە دەبی. ئەرێ بە وەڵا. دیار دەکەی لۆما. ئەنجی لۆما ڕۆن دەبیتەوە. ئەوەیە ئەوە نییە. دە ئەڵا. دە. دە هەستی با بڕۆی. ها دەستم. ئەرێ وەڵا. بەخێر وەڵا بێ یان منیش دەڕۆم. ئەتوش دەڕۆی؟ ئەرێ دە باش کاکە. بەخێر بێ سەرچاو. ئەمە بەخێر بێ سەرچاو. یا اللە. سەرچاوم بەخێر بێ. بەرنامەی جاری جاران بە سپۆنسەری. کۆمپانیای جەهانگیر. شیرینی و نانی لوبنانی شایە. ئایەت ماڵەکەت ئاوەدان ئەکاتەوە. سبحان اللە سبحان اللە لەو هەور و هێرەی بەخوا ڕۆژی بارانان و هەوران ڕۆژیتی ماشەڵڵا گوندەکی هێڕ و هوڕمان هەیە ئاتی وەرە برێ نیە بەسەز گیان دەکەوم نازانم خودا دەزانی خدە دەگۆ مراکە خەوەکەم کردێ خودا دەزانی خڕەی وەچی نێرەکەری لە ڕۆی نووسبوو دەخێ دەگۆ مراکە خەو کورە مراکە خەوی جە مارم بکە کەسی جێ لێنە يا الله يا الله يا الله. السلام عليكم. لا اله الا عليكم السلام. سعيد كوي. الله وبركاته. باشي، باشي خو باشي باشي. سعادتك ساشي. ساشي. يا ربي باش بكاك سليم. وسعت كوا. والله لە خوای بە زیادە. مار و مندار کونا. وەڵا وەڵا باشم ئەگۆ کونا. حال واحوار خوا. وەڵا باشە ئەو خوایە بە زیادی. يا ربي باش من خوای هاوار. خوای هاوار خوای مار و مندار سليمي راست ڕێکەی باش بن. ئەرێ وەڵا وەڵا ئەم دابرەک نەخۆشن. زانیتم زانیتم ئەمش لۆیە نییە شەو و ڕۆژ دوعای دەکەم سەلیم پیرێژنت بمری دەبێ سینەما. ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئەو هەیە. ئەرێ وەڵا. ئەڵا کەس لە مارێ نییە و ئەوە ڕەوفی شیوی کردیا گۆتی عەلی شەشی کوشتەوە عەلی شەشی خرتی کوشتەوە گۆتی پیاوە. ئەرێ وەڵا وتە گۆتی وەرە دەوعەت بە ئەدێ تو نایە لەگەرە من. نە وەڵا نایە. نە وەڵا کاکە عافیەتتان بی یا ڕەبی نۆشی گیانتان بی ناوەڵا. وەڵا دەنا ڕەوف گۆتی ئەگەر سەعید دیت ئەویش بینە لەگە خۆت. نا وەڵی خوا لەسەر و ماری بە زیاد کا ڕەوف پیاوە بزانە زانی ئەتوو بەتەنی لە ماری؟ ئەرێ وەڵا من دارم نارم چوینە شاری و ئەها ئێ ئەرێ وەڵا کەس لە مارێ نیە بەتەنی لە ماریم ئەوە ڕەوفیش گۆتی مادەمەیە کاکە وەرە شیوم کردیا عەلیش کوشتەوە گۆتی وەرە. لە کنە من نانەکەی بخۆ بە ئیسراعات و یا ربی عافیەتتان عافیەتتان بی یا ربی. نایەت نا واللە کاک سەلیم ئەمن عەیب نەبی هەندێک ئیش شوکەم هەیە لە مارێکە بەس عافیەتتان بی یا ربی. وەڵی پێم خۆش بات بای. وەڵی ئەگەر دوای پاش نانی دێم پاش نانی. ئەو درۆ پیت لەگە من نایەی. نا وەڵی ئەوە نییە لە مارێ مندار نان و مانی حازر دەکەن و پارە نانیش دەخۆم هەندە ئیشیشمان هەیە لە مارێ. وایە. ئا بەس هەر گۆتم تەمەشاچ دەرێکەم هەورێکی جوانی هەیە گۆتم لەبان لێ هاتمە دەرێ ئانگۆ نانەکەتان بخۆم پاش نانی ئیشاڵە ئەم لەکنەگۆ حازرم. ئێ باش. ئەدی. باش کاکە دڵ. سەر هەردوو چاوم. سەر ئەوهاش چاوم. پێ دەرێم خوا حافیز. ئا پێی برێ سەر چاوەکەم سەر چاوم سەلیم. بەخێرچی سەر چاوم ئامانەتی خوای بێ ئەو عەلەیشە لەسەر مەعەیدە و جەرگت گەڕێ. ڕەوف ئەتوو بزانی ها پیاو بی ما چۆلە ئەمن سێ ڕۆژە ئەو داوەم دانایتەوە لۆ سەلیمی دەبی سەلیم وەت پێوە بدەم وەت پێوە بدەم چش تاقە زەنگە زۆراوها بە منداری وە نەدابیتن دوعات لۆ دەکەم ئەدی ڕەوف پیاوە نەزانم هەزار ژنان دیارە. سلام علیکم. علیکم علیکم سلام. باشە چت کرد؟ کورە هەموو جێبەجێ کرد. ئیکو. کورە وا. لۆ لای مارێ بەدەڕوە ها تەماشای کە. خەدارەیە وەڵا تەماشا چەند چۆستە چۆست. دیتن ئەوە جەمەدان شینا تێدا تا کەس نەیناسی. تا کەس نەیناسی. ئێ ئێ. یاڵا با بڕۆ بچین سەر سەر. بچین. ئا با بچین. عەزیز هەستە بڕۆ. عەزیز هەستە عەزیز. کورە وەڵا دزیش ناخۆشە بەقورعان هەتوەرە بزانە تۆ لە هەموو عالەمە خۆت بپارێزەوە لە سەلیم سەلیم وەی گیان سەلیم لێدە عەلە شیشی بخۆ وەلا بابا عەلە شیش خۆ لێوتن لا ئاستا. سلیم کوی باشی کورە کوی باشی چێ دەرێ وەختی کوی باشیە؟ ئەی کورە سەلیم من هاتمە کرە تو بۆت بزانم لە مارێ. ئەوها ئەدی ئێمە نەمگو لەگەڵ ڕەوفی لەو عەتەم. ئا وەڵا قسە دەرێ گۆشت عەلی شەکەتان خوارد. یا ربی عافیەتتان وەڵا باشمان خوارد باش باش. عافیەتتان بێ وەڵا سەلیم گۆتم بزانم مندارۆکەی هاتینەوە نەهاتینەوە نەخۆشن. ئەوها ئەوە لۆیە کە هاتی سەردانی ماری من دەکەی ونیە چکۆ من لە ماری نیمە. ئەوە لۆیە پیر و پێشینان دەرێن ئەگەر گیرام ئەزم ئەگەر نەگیرام بزم. کورە هاوارە بم گەنێ کورە منیش دەخ. هاوارە هاوارە. وەڵا ئەو دزە مستاقە دزی لە تو بگێ. کورە سەعید ناوی خۆی بینە. وەڵی دەرێم زولێ. پروانە. سەلیم ئەگەر مارێ حەرام نەخوا ناوشانی لو هەڵپان دەبی. دز نەبی. ئەوجا تازە کاک سەلیم بابی بابم تەماشای بکە. قسە. لۆ تەماشای لۆ تەماشای چاچاوە. چاچاوە. هەموونە مۆن. چاوی لێ دزانە چی. آه. هەر بە خۆی کە تەماشای دەکەیێ بەناو ئەق تەماشا دەکاتەوە دزان. لای دەنا ئەوە جاریە قزما بۆ ئەتوو برێ. ئەمش فکرم لە خۆ کردەوە. آه. ترسان. زۆر. زۆر. زۆر.